بازاڕی پێشانگا. بازاڕی پێشانگا بەرهەم و کاڵای کۆمپانیاکان نمایش دەکات. لەگەڵ بازاڕکردن چەندین خەڵاتی ڕۆژانە لە وەرگرتنەوەی بەهایکردن پێشکەش بە کڕیاران دەکات. کۆمپانیای ئەتلەس لاسیل ئەم بازاڕە لە هۆڵی دووەمی پێشانگای نێودەوڵەتی سلێمانی بە دیزاینێکی مۆدرن و جوان بۆ خزمەتی کۆمپانیا و هاوڵاتی ڕێک دەخات. لە 18 تا 27 یانزە لە دە ڕۆژدا پێشوازی لە هاوڵاتیان دەکات. ڕۆژانە دە خەڵات لە وەرگرتنەوەی بەهایکردن پێشکەش دەکات. تەنها دە ڕۆژ بازاڕی پێشانگا پێویستیەکانی ژیانی ڕۆژانە بۆ هەمووان دەستەبەر دەکات. بازاڕکردن، خەڵات وەرگرتن لە بازاڕی پێشانگا. ئەم هەموو خزمەت و ئاسانکاریە هێشتا دوودڵی لە سەردانیکردنی بازاڕی پێشانگا؟